ژنە باڵاپۆشەکەی عەبدوڵڵا گوێی لە سەرۆکۆماری تورکیا ئاهەنگی یادی دامەزراندنی سوپای وڵاتەکەی تێکدا. سەرچاوەکانی هەواڵ لە تورکیا ئەوان بڵاوکردەوە کە بەهۆی بەشداریکردنی ژنە باڵاپۆشەکەی عەبدوڵڵا گوێی لە سەرۆکۆماری وڵاتەکەیان لە یادی دامەزراندنی سوپای وڵات چەند ژنەرالی گەورەی ئەو وڵاتە بایکۆتی ئاهەنگەکان کردەوە. بەپێی سەرچاوەکان ئەو ژنە ڕەئاڵانەی بایکۆتی ئاهەنگەکان کردەوە ڕایگەیاندووە کە ئەو لەچکەی ژنە سەرۆکۆمار پۆشیوەتی مەترسیەکی گەورەیە بۆ سەر سیستمی ئەڵمانەتی تورکیا، بۆیە ناکرێت لەو ئاهەنگەدا بەشداری بکرێت کە ئەڵمانە لەژێر مەترسیدا بێت.